باس لە تەواوکەرە خۆراکیەکان ئەکەین و هەروەها لەگەڵ ڕێکخستنیان لەگەڵ ژەمە خۆراکەکانە بە تایبەت لە مانگی ڕەمەزانە کە ئێمە بە تایبەت ئەوانەی کە وەرزشەکەن چۆن تەواوکەرە خۆراکیەکان بەکار بێنن و چۆن تەواوکەرە خۆراکیەکان لەگەڵ ژەمەکانی ڕۆژانەیانە بگونجێنن گفتوگۆی تەوەرەکەمانەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا بێستون خێروڵڵا ڕاهێنەری وەرزشی و بانگیشتەکەین ئەستۆدیۆ مامۆستا فەرموو. بەخێر بێی مامۆستا گیان سەرچاو. بەیانی باش مامۆستا بەیانی باش بەخێر بێیت فەرموو مامۆستا بەخێر بێیت بەیانی باش بەخێر بێیت فەرموو مامۆستا گیان سڵاو لێ بێ بەخێر بێیت زۆر سپاس مامۆستا با بەوە دەست پێ بکەین تەواوکەرە خۆراکیەکان کە بەس تەواوکەرە خۆراکیەکان ئەکرێت مەبەست لە تەواوکەرە خۆراکیەکان چییە؟ مەبەست لە تەواوکەرە خۆراکیەکان ئەو بابەتانەن کە ئێمە ناتوانین سەرچاوەی لە سەرچاوە خۆراکیەکانمان یا لە ژەمە خۆراکانمان بڕی پێویست کە بۆ لەشمان پێویستە دابینی بکەین، ناچار پەنا بەرینە بەر تەواوکەر یا واتە بە تەواوی بکەین یا ڕێکی بخەین لە ڕێی supplement ەکانەوە. باشە جا هەرچەند لە ڕووی پزیشکیەکەوە بێگومان پزیشکانی پسپۆڕ بە بابەتەکە زیاتر لانەیە بتوانن قسەی لەسەر بکەن بەڵام بە پێی ئەزموونی بەڕێزت و بەدواداچوونەکانت ئایا ئێمە ئەتوانین ئەم خۆراکیانە وا بکەین وا بیگونجێنین کە ئەگەر ئێمە لە کانزایەک ڤیتامینێک کەموکوڕیەک هەیە لە جەستەمانا بەوە دابینی بکەین واتا ئیتر ناچار نەبین پەنا بەرینە بەر تەواوکەرە خۆراکیەکان کە بێگومان لەوانەیە زۆربەشان کیمیایی بن. گومان لەوە نییە هەر بابەتێکی لە قوتوکراو زیانی خۆی هەیە زیان بەجێڵێ لەسەر جەستەمان چەند جوانە چەند باشە ئینسان بتوانێت لە ژەمە خۆراکەکانی پێویستەکانی لەشی دابین بکات ئەم بیرمان نەچێت چەند جۆر وەرزشکارمان هەیە یعنی مەرج نییە ئەوەی کە بۆ پاڵەوانێک پێویستە بۆ کەسەکانی تر پێویست بن وە گوتمان ئێمە کەسانێکمان هەیە کە تەنیا بە ئامانجی چارەسەری سروشتی ڕۆکەنە هۆڵەکان یا وەرزشەکەن لە دەروە بێ یا لە هۆڵ بێت، کەسانێکمان هەیە تەنها بە ئامانجی کێش داگرتن، کەسانێکمان هەیە تەنها بە ئامانجی جەستەیەکی ڕێک ئیتر شانۆکارە یا مومەسیلێکە یا هەر بابەتێک یا کەسێکی ئاسایی حەزەکات جەستەیەکی ڕێکی جوان هەبێت و کەسانێکی تریشمان هەیە نەخێر حەزی بە قەبارەیەکی گەورەیە و پاڵەوانێتیش ناکات، کەسانێکیشمان هەیە تەنها ئامانجیان پاڵەوانێتیە. کەوابێ ئێمە سەرەتا پێویستە بزانین ئێمە لە کام جۆریانین، ئەو کات ئەزانین کە پێویستمان بە تەواوکەری خۆراکیە یا ئەتوانین لە ژەمەکانمان دابینی بکەین بۆ جەستەمان. باشە مامۆستا کەسانێک هەیە کە بە هیچ جۆرێک نەتوانن تەواوکەری خۆراکی بەکار بێنن هەرچەنە پێویستیشیان پێ بێت بەڵام تەندروستیان ڕێگایان پێ نەیا کە تەواوکەرە خۆراکیەکان بەکاربێنن؟ لەسەر جۆرێتەکان کەوتووە، کاتێ ئەڵێین تەواوکەری خۆراکی، ئێمە تەواوکەری خۆراکی زۆر جۆرمان هەیە، هەر لە ڤیتامینەکان، هەر لە منراڵەکان، هەر لە پرۆتین، لە کاربۆیدرات، لە کانزاکان بە گشتی. مەرج نییە یانی بڵێین کەسێک بۆی نییە هیچیان بەکاربێنێت. شتی وامان نییە و نەیشمان بووە بەڕاستی تا ئێستا حاڵەتی وامان نەبووە. باشە زۆر زۆرترین بەکارهێنانی تەواوکەرە خۆراکیەکان باست لەوە کرد کە چەند جۆرێکی هەیە ڤیتامینەکان و چەند جۆرێکی تر هەیە زۆرترین بەکارهێنان کە کەسانێک بەکاری بێنن کە وەرزشەکەن بەڵام مەبەستی پاڵەوانێتی نییە و کەسانێکی تریش بەکاری بێنن کە وەرزشەکەن و مەبەستیان پاڵەوانێتیە چ جۆرێکە؟ پرۆتین زیاتر سەرچاوەی پرۆتین چونکە بەڕاستی تا ئێستەیش لە ناو ئێمە لە ناو خێزانەکانی ئێمە گرنگیمان بە ژەمی تەندروست نەیاوە، ناچار کەسێک لە خێزانێکە کە وەرزشکارە ناچارە لە ڕێی تەواوکەری خۆراکی و بڕی پێویستی پڕۆتین بۆ لەشی دابین بکات. ئەگەر ژەمەکان تەندروست بن، ئەگەر ژەمەکان پێویست بن وەکو پێویستی بن، ئەو کات ئەو کەسەش پێویستی بە تەواوکەر نابێت. باشە ئەم تەواوکەرانە بە بە چ شێوەیەک بەکار بهێنرێت مامۆستا؟ پێی پێویستی یانی بە نمونە کەسێک ئامانجی تەنها لەشێکی ڕێکە بۆ هەر کیلۆیەک لە لەشی بە نزیکەی دوو گرام پرۆتین ئەگەر سەیرکەین لە هەر ناکرێ عەشوایی بەکار بێت ئەگەر سەیرکەین حساباتێکی بۆ بکەین سەیرەکەین ئێمە 40 گرام پرۆتینمان کەمە لەو ژەمانەی کە ئەیخۆین 40 گرام پرۆتینمان کەمە بەراورد بە پێویستەکەمان ئەو کات ناچارین لە سەرچاوەیەکی تەواوکەری خۆراکی کە پرۆتین بێت ئەو پێداویستیان پڕ بکەینەوە یا کەسێک هەیە دژە میوەیە یان حەز داکە میوە بخوات و بینیشی لەگەڵ بابەتی سەوزەکانە زۆر نییە ناچار لە ڕێی تەواوکەرەوە ڤیتامین و کانزاکانی دابین بکات. جا ئێستا هەندێک لە گەنجەکان وەرزش ئەکەن ئەشخۆنەوە لەگەڵیا ئەڵێن هەندێک جار بۆ نمونە ئەمە من بیستومە لە کۆمەڵێک لەو وەرزشکارانە. ئەڵێت خواردنەوەکە لەگەڵ هەندێک لەم تەواوکەرانە لەوانەیە یەک نەگرێتەوە گونجاو نەبن بە یەکەوە هەر بۆیە بۆ نمونە بێ ڕەچاوی ئەمە بکات کە شێوازی ژیانی چۆنە بۆی کە تەواوکەرەکە بە پێی شێوازی ژیانی بەکاربێنێ بەڕاستی خواردنەوە شتی وا مەبەست هەیە عەفو خواردنەوە بەس خواردنەوە مادەی کحولی بوو کحولیەکانە باشە بەڵێ. ئەسڵەن لەگەڵ وەرزشا لێک نایەتەوە. بەداخەوە جگەرەمان هەیە ئەیکێشن بەداخەوە بەڵێ خواردنەوەکان بەڵێ هەیە. لەگەڵ وەرزش لێک نایەتەوە باوەڕکەن زۆر دیمەنێکی ناشرینی هەیە هەموو کەس ئازاد ئێمە نامانەوێت بەڕاستی هێرشکەینە سەر سنووری ئازادی هیچ کەسێک ئازادە بەڵام یەک لا خۆت یەکلاکەرەوە هەرچەنە ئەگەرش خواتەوە لە سنووری خۆی بڕوا ناکەم کێشەکی وای بۆ دروست کات و زۆر ڕەبتی بە تەواوکەرەوە نییە تەنیا ڕەبتی بە تەندروستی خۆیەوەتی بە ئەو پیشەیە کاڵی بژاردووە کە وەرزشە ڕەنگە زۆر لە یەک نێنەوە. باش ئەمە خواردنەوە کحولیەکان چی سەبارەت بە جگەرە، vape، نێرگەلە؟ هەمان شتە. لەگەڵ وەرزشا یەک ناگرێتەوە؟ یەک ناگرنەوە، بەڕاستی یەک ناگرنەوە و بەداخەوە ئێمە توانین بڵێین زۆر زۆرترین جگەرەکێش و نێرگەلە سەر vape و شتیش هاتووە ئەومان هەیە لە ناو وەرزشکارانە ئەمیش ئەگەڕێتەوە بۆ ئیهمالیەک یا نەبوونی پەروەردەیەکی وەرزشی دروست کە لە سەرەتاوە ئەم گەنجە ئەم لاوە لە فێر بکرێت کە وەرزش یا مەچۆرە ناو وەرزش یا کە چوویت بەڕاستی ئەبێت لەوانە دوور بیت چونکە لە وەرزشەکەشی ناگەی بە ئەنجامێکی باش و ڕەنگە دیمەنێکی جوانیشی نەبێت. باشە مامۆستا ئەکرێت بڵێین تەواوکەرە خۆراکیەکانە ناو یاریزانەکانە بە تایبەت ئەوانەی کە سەرەتایانە لە وەرزشی لەشجوانیە و سەردانی هۆڵەکانەکەن بۆتە چاولێکەری کەسێک ئەبینێت کە با بڵێین ئەو ساڵانێکیشە وەرزش ئەکات و تەواوکەرە خۆراکیەکان بەکارهێنێ مەبەستێکی تری هەیە لە وەرزشکردنەکە ڕەنگە بۆ پاڵەوانێتی بێت بەڵام ئەمیش چاو لەوە کات و بەکاری هێنێت کە ڕەنگە ئەم لە سەرەتای بێت و پێویستی پێی نەبێ. ئێمە سەرەتا وتمان چەند جۆرێکمان هەیە سەرەتا پێویستە یاریزان بزانێت لە کام جۆرێتی بە دڵنیایی کاتێک کە سەرەتا یەکەم ڕۆژ هاتووە بە ناو هۆڵەکە یا یەکەم مانگێتی هێشتا یەکلایی نەبێتەوە کە بۆ کامیانە هێشتا یەکلایی نەبێتە بۆ چ جۆرێکیان وەرشەکات کەوابێت پێویستی بە بڕێکی کەمیش پڕۆتینە بە پێی قەبارەی لەشی کەسێک کە سەرەتایەتە ناو هۆڵەکە چەنێ ماسولکەی پێوەیە تاکو لە ژەمەکانی نەتوانێت دابینی بکا بەڵام ئەوەی من ئێستا بینم ئەوەی لە ناو یاریزانی سەرەتایە تەواوکەری خۆراکی بەکارێت لە ناو پیشەگەرەکان و لە ناو پاڵەوانە پێشکەوتوەکانە بەکار نایەت ئەمەش دەلالەت لە نەبوونی زانیاری و فێڵی بازرگانی. بەداخەوە بادام باسی لایەنە بازرگانیەکەت کرد ئێمە ئێستا ئەیبینین بە براندی جیاواز جیاواز ئەم تەواوکەرانە لە بازاڕا هەیە بەڕاستی تەنیا ڕێگە ئەوەیە تۆ لە شوێنێکی سیقە پێکراو ئەمانە دابین بکەیت یان کۆمەڵێک با بڵێین تایبەتمەندی تر هەیە کەسەکە بۆی دەرەکەوێت ئایا ئەمە ئەسڵە یان لانەیە fake بێت. ناکرێت من خۆم بکەم بە تاقیگە بۆ تێستکردنی شەریکەیەک یا کۆمپانیایەک. کۆمەڵێ براند هەن، کۆمەڵێ براند هەن کە ناسراون، ئاشنان بە خەڵک. ئەمە ئاس ئاس یانی زۆر سادەیە، زۆر سادەیە ناسینەوەیان. و شەریکەیەک کە ئەمە ئەمە ڕوونکردنەوەیەکە برادەران لێمان عاجز نەبن، بەڵام ئەمە واقیعە بێ ئێمە بیڵێین وەکالەتی حەسری هەر شەریکەیەک وەکالەتێکی حەسری هەبوو لێی مەترسن بۆ لەبەری ناتوانێت fake ی تێکەڵکە. کەواتە هەر ئەوەی لە شوێنێکی باوەڕپێکراو. باوەڕپێکراو بێت نەک لە دوکانێکی لاوەکیە بە جۆرێک. باشە مامۆستا تەواوکەرە خۆراکیەکان لەگەڵ بەکارهێنانی تەواوکەرە خۆراکیەکان پێویستە چەند وەرزشی لەسەر بکرێت کەسانێک هەیە ڕەنگە سەردانی هۆڵەکانی وەرزش بکەن سی دەقە خەریکی تەواوکەرە خۆراکیەکان و گرتنەوەی و خواردنەوەی تەواوکەرە خۆراکیەکان بن بەڵام بەقەد ئەوە وەرزش نەکەن. ئەمە دوو بابەتی لێک جیاوازن، کەسێکیش وەرزش نەکا ئاساییە بتوانێت تەواوکەر تەواوکەری خۆراکی بخوات، چونکە ئێمە وتمان خۆراکە تەواوکەری ژەمەکانمانە، بەڵام پێویستی بەوە هەیە کە زۆرت بەکارهێنا بیسوتێنی بە وەرزش؟ شتێک نیە بە ناوی سوتاندنەوە، پرۆتین و تەواوکەرەکان شتێک نیە بە ناوی سوتاندنەوە، چونکە ئەمانە بۆ سوتانن نین، ئەمانە بۆ recovery ن. ئەمانە بۆ دووبارە بنیادنانەوەن، ئەمانە پێویستی تۆن، وەرزش بکەی یا وەرزش نەکەی خۆراک پێویستیە و بزات ئەو کەسانی کە وەرزشەکەن پێویستە لەشی مرۆڤ لە کاتی وەرزشکردنا لە کاتی ڕایەنانە تەنها لە دەسەیات دواتر بنیاد دەنێت دواتر دروستە بێت لە ڕێی خۆراکەکانیەوە کەوابێ ئەوەی کە خۆین بۆ سووتاندن نییە تەنیا بۆ بنیادنانە. باش مامۆستا بێستون لە ڕەمەزانا ئەگەر وەرزشکارێک بەڕۆژوو بوو ئەم تەواوکەرانە ڕێژەکەی یان شێوازی بەکارهێنانەکەی گۆڕانکاری بەسەرا دێ؟ حەسەب ئەو ڕەقەمەی کە دیاری ئەکرێت هیچ تەواوکەرێک عەشوایی نابێ بەکار بێنرێت کەسانێک هەن پێنج ژەم خۆراک ئەخۆن. لە پاڵەوەشا ئەچن تەواوکەری خۆراکی ئەخۆن. تێناگەن لەوەی کە بۆچی ئەیخۆن، بۆچی ئەم تەواوکەرە ئەخۆن. من پێویستم بە لە ڕۆژێکا بە 300 گرام پرۆتین هەیە. بەڵێ. حساباتێک ئەکەم لە ژەمەکانما سەیرەکەم سێ ساڵەکەم تەواوە. پێویستم پێ نییە. باوەڕ بکەن من لە ئێستا لەم شاشە جوانەی ئێوە ئەمە ئەڵێم ڕەنگە برادەران هەندێکیان لایان سەیر بێت. باوەڕ بکەن پاڵەوانێتیم کردووە بە بێ بەکارهێنانی یەک سکوپ پرۆتین. خۆ ئامادە کردووە پاڵەوانێتیش پاڵەوانێتیشم کردووە ئاستێکی باشیش بۆ لە ژەمەکانمە وەرم گرتووە من هەموو کات ئەڵێم خۆراک شتێکە تەواوکەر شتێکە خۆراک خۆم بەدەستی خۆم دروستم کردووە خۆم لە ماڵەکەی خۆما دروستم کردووە تۆزە زیاتر خۆم مانووەکەم ناچم بە دوای شتێکی بەڕاستی دروستکراو دەستکرد. باشە ئایا لە وەرزشکارەکان ڕێگەیەکی هەڵەی ژیان هەیە کە وا بکات ئەم ڕێژەی با بڵێین پێویستی ڤیتامین کانزاکان لە جەستەیە کەم بکات کە ئەم ڕێگەیە ئەگەر چاک بکات ئیتر لانەیە بە بڕێکی کەمتر پێویستی بە تەواوکەر بێ؟ خۆراک ڕێکە پێویستە بە تەواوکەری خۆراکی نابێت من ئەمە دڵنیا نەکەم تەنیا خۆراک؟ تەنیا خۆراک ڕێکە پێویستە بە تەواوکەر نابێت چەند دانەیەکی کەمیان نەبێ چەند دانەیەکی کەم مەسەن وەکو ئارجەنین بەڕاستی وەکو ئارجەنین کە ئێمە نەتوانین لە چەند سەرچاوێکی کەما هەیە زۆرمان ڕقمان لێتی مەسەلەن توێکڵی شووتی سوورەکەی نا سپیەکەی ئەوەی کەکە لە سەرچاوێکی باشی ئەمە بۆ کەسانی ئاسایش هەر باشە بەڵێ مەسەلەن چەوەنەر خۆمەر نایخۆم ناچارم لە ڕێی تەواوکەرەوە وەریگرم و سوودێکی باشی هەیە بۆ جەستە. چەوەنەر زۆر تامی خۆشە من حەزم لێی نییە. ئا جەنابت. باشە مامۆستا ڕێنمایی چییە بۆ یاریزانەکان ئەگەر بەڕێزت باس لەوەکەی کە من لە ژەمەکانە ئەو بڕە پێویستیە بەدەست بێنم بۆی کە تەواوکەرە خۆراکیەکان بەکار نەهێنم ئەو ژەمانە ئەبێت چۆن بێ ژەمی بەیانی چۆن بێ نیوەڕۆ چۆن بێ ئێوارە چۆن بێ ئەمە بۆ ڕۆژانی ئاسایی و دواتر پرسیاریشم هەیە سەبارەت بە ڕەمەزان. من حەزەکەم لێرە بە چەند بەشێک باسی کەین چونکە مەگەر ئێستا بە گشتی باسی کەین ئێمە چەند نۆعێک وەرزشکارمان هەیە با ئەگەر بێن باسی پیشەگەرێ بکەین باسی پاڵەوانێ بکەین ئەمە زۆر ئاڵۆزە با بێن ئێمە سەرەتا بۆ کەسانێک باسکەین کە تەنها ئەوە زۆرترینن بەڕاستی چکەم لە هۆڵەکانە کەمترینن ئەوانەی کە پاڵەوانێتیەکەن کەمترینن ئەوانەی کە هەوڵی قەبارەی گەورەیان با ئێمە بین باسی زۆرترین بکەین کە ئەوانن تەنها بە ئامانجی تەندروستێکی باش و لەشێکی ڕێک بۆ ئەم کەسانە تەنها چوار ژەمی گونجاو، چوار ژەمی بێ زیان. سەرچاوەکان پێکهاتبن لە پرۆتین، کاربۆهیدرات، چەوریە سوودبەخشەکان و ڤیتامین و کانزاکان، کە ئەمیش زۆر سادەیە. یەکێک لە سەرچاوەی گۆشتەکان. بەڵێ. کاربۆهیدرات بریتیە لە پەتاتە، برنج، مەعکەرۆنی. سەوزەکان بۆ کانزا و ڤیتامینەکان، چەوریەکانیش ئیتر ئەڤۆگادۆ بێت، زەیتون بێت، زەیتی زەیتون بێت، کەوابێت زۆر سادەیە. خۆراکەکەیشمان بکەین بە چوار بەشەوە، دوو بەشی سەرچاوەی پڕۆتینی بێت کە وتمان گۆشتەکانە، بەشێکی کاربۆهیدرات، بەشێکی کانزا و ڤیتامین و چەوریەکان. زۆر سادەیە. بەیانیان، نیوەڕۆان، ئێواران ژەمێکیشمان هەبێت بۆ ڕاستەوخۆ دوای ڕایەنان هەچ کات ڕایەنانەکەین کەوابێت زۆر سادە بوو. باشە ئەمە بۆ ڕۆژانی ئاسایی. ئەمە بۆ کەسی ئاسایی وەرزشکارێکی ئاسایی. باشە بۆ مانگی پیرۆزی ڕەمەزان لە ئێستادا لە مانگی ڕەمەزانین پێویستە بەربانگ چی بخوات ئەو کەسەی کە یاریزانە و پێویستە پارشێو چی بخوات؟ وەرزشکار بێ یا وەرزشکار نەبێت، قەڵەو بێ یا زەعیف بێت، گەنج بێ یا پیر بێت، پێویستە ئێمە بزانین چۆن بەربانگەکەین. سەرچاوەیەکی شلەمەنی، شۆربایەکی نیسک، ئەوەی کە خەڵک حەزی پێیە بە قارچکەی کەیت، سوپێک دروست کەیت کە شلەمەنی بێت، لەگەڵ چەند دانەیەک خورما، پەرداخێ ئاو، کاتێک کە تۆ ئەم ژەمەو خوارد، هەستە بڕۆ تەعاتی خۆ بکە، نوێژ و ئەوانە بکە، 20 دەقەیەکی پێچێت، کاتێیتەوە ئەو هەڵپەی سەرەتاو نییە بۆ خۆراک. کەوابێ ئەمە سوودێکی باش وەرگرت. دواتر وردە وردە ژەمێکی سادە بخۆی وەکو هەر کەسێکی ئاسایی بەس زیادەڕەوی نەکەین و بە دڵنیایی ناشتوانن زیادەڕەوی بکەن چونکە ئەو ژەمەیان خواردووە تا ڕادەیەک هەڵپە و تەماحەکەیان بۆ خۆراک نەماوە. بەردڵی گرتوون. ئەمە بەڵێ. دواتر لە ناوەڕاستی شەوا بتوانین ژەمێکی سادە کەمتر بەراورد بە ئێوارە بخۆین، لە پارشێوا هەوڵبەین سوود لە سەرچاوەی شیرەمەنیەکان وەربگرین وەکو پەنیر، ماست، شیر، بۆی کاتێکی زیاتریان پێویستە بۆ شیبوونەوە، بۆ هەڵمژینی لایەن لەشەوە، ئەوەیش ئەتوانێت بە بۆ ماوەی چەند کاتژمێرێکی زیاتر پڕۆتین دابین کا بۆ جەستەمان و زایدەن چەند دانە هێلکەیەک کە سەرچاوەیەکی زۆر باشی خۆراکیە، هێلکە ئەتوانین بڵێین سەرچاوەیەکی ئاڵتونیە لە خۆراکەکانا، سەوزە لە پاڵیا بەڕاستی شتێکی زۆر باشە و کەرەی عەلی بابا وزەیەکی زۆر باشمان هاتێ بە ڕۆژە عەلی بابا بە یا بستە بێ هەر بابەتێکی تر لە. چەرەسەکان. بتوانین ئەمە بخۆین لەگەڵ چەند دانەیە خورمایە باوەڕ بکەن تا ئێوارە برسیتان نابێت. کێشەیەکە نابێت و ئەتوانی وەرزشێکی وەرزشی خۆت بکەیت. وەرزشیش بەبێ دابڕان. بۆ چەند حاڵەتێک وام پێ باشترە یا زۆرینە لەسەر ئەوە موافقن کە ئەو کەسانی ئامانجیان کێشداگرتنە بتوانن لە کاتژمێرێک پێش بەربانگ بچن ڕایەنانی خۆیان بکەن، ئەو کەسانیشی بە ئامانجی هێشتنەوەی قەبارەی ماسولکە لە مانگی ڕەمەزانا چونکە زۆر ئەستەمە بتوانی قەبارە گەورە بکەی لە مانگی ڕەمەزانا و بزات بە زمانی بەڕۆژووە وا باشترە لە دوای کاتژمێرێک لە ژەمی ئێوارە بڕوا بۆ ڕایەنان. باشترین کاتە. بەس بۆ ئەوەی قەبارەی ماسولکەکان لە دەست وەکو خۆی نەیات لە بمێنێتەوە. دەست نەیات ئەگەرنا ناتوانین قەبارە گەورە بکەین. ئەمە دەستکەوتێکی باشە کەواتە بۆ یاریزانێک لە بێگومان مانگی ڕەمەزانا. بێگومان هەم تاعەتی خۆی هەم پارێزگاریش لە ماسولکە وایە. زۆر ئاسانە. جا زیادەڕۆیی کردن لەم تەواوکەرانە لانێ چی لەسەر جەستە دروست بکا؟ زیادەڕەوی بەداخەوە من زۆر ئەیبینم زۆر هاتۆتە بەرچاوم زۆر هاتۆتە لای خۆم ئەو حاڵەتانە پێی وایە ئەگەر دوو scoop پرۆتین زیاتر بخوات زووتر قەبارەی گەورە ئەبێ. بێ ئاگایە لەوەی کە ئەمە فشارێکە بۆ سەر گورچیلەی، فشارێکە بۆ سەر جگەری. ڕاستە ئێمە ڕەنگە لە دەرەوە گۆڕانکاریی باش بکەین، بەڵام ئەندامەکانی ناوەی لەشمان. ئەگەر تۆ ئامانجە پاڵەوانێتی نییە، کەوابێ بۆ تەندروستی هاتوویت. بۆ تەندروستییەکی باشتر هاتوویت. مادەم بۆ تەندروستییەکی باشتر هاتووی، چۆن لەم لاوە ئەو زیانە بە خۆت ئەگەینی؟ تەنها بۆ لەبەرئەوەی کە پێتەوە دیار نییە؟ ئیمڕۆ پێتەوە دیار نیە لە بە مروری زەمەن دیاریە لێو چەند حاڵەتی وامان هەیە تووشی مەشاکیلی گورچیلە بووە کریاتینی بەرز بۆتەوە یۆریای بەرز بۆتەوە ئەمە بەڕاستی ئەمانە مەشاکیلن ئەنزیمەکانی تێک چوون بۆ زیادەڕەوی کردووە زیادەڕەویکردن بیرمانە چەند لە ئاوی خواردنەوەیش ئاوێکی سادە زیادەڕەویکردن تیا زیانی هەیە ئەبێت تۆ بزانی چەنە پێویستە ئێمە سیارێکمان پێ ڕێک بەو شێوەیە پێوانەی بکەین پێویستە بچینە کەرکک سی لیتر بەنزینمانەوێت سی لیترمان هەیە زیاترمان ناوێت کەوابێ زیاترمان تێکرد یعنی لێ زیا لێ ئەڕژێ لە تەنکی سیارەکەمان لەشی ئینسانیش بە هەمان شێوەیە من پێویستم بە 300 گرام پرۆتینە بۆ 350 بخۆم 300 مەوێت هەم پارەکەم بە زیایە هەم زیانێکی زیاترم بە جەستە خۆم گەیاند. باشە مامۆستا باسمان لە خۆراکە بەسوودەکان کرد لە ژەمەکانا و لە مانگی پیرۆزی ڕەمەزانا ئێواران چی بخورێت شەوان و پارشێو چی بخورێت چی سەبارەت بە کەسانێک کە خۆراکی ناتەندروست دەخۆن لەگەڵ ئەوەشا وەرزشەکەن با نمونەکە بە شیرینی بێنینەوە چەند لوقمە قازیەک ئەخوات هەر لەگەڵ مەلا وتی اللە اکبر. خۆی با ئێمە سەرەتا شتێکی دڵخۆشکەران پێ بڵێین ئەو کەسانێکی کە بەو شێوە ئەخۆن تەندروستترن کە وەرزش بکەن تەندروستترن لەو کەسانەی کە وەرزش ناکەن و تەندروست دەخۆن هەر نەبێت وەرزش بە ماسولکەکانێکات کەوابێت باشترن لەوانەی کە وەرزش ناکەن. کەواتە لە بە هەموو جۆرێک وەرزش بکەی باشە. وەرزش پێویستە بەڵام ئەگەر لێی پرسی بۆ وەرزشەکەیت بێگومان ئەڵێ لەبەرەوەی تەندروستیم باش بێ. تەندروستی تۆ بە شەکر تێکەچێ. تەندروستی تۆ بە چەوری زیاد لە پێویست تێکەچێ. تەندروستی تۆ بە خۆراکی زیاد لە پێویست تێکەچێ. ناکرێت تۆ بە ئامانجی تەندروستی ڕۆیشتی بۆ وەرزش بەڵام لێرەوە زۆر ناتەندروست بخۆیت. مەچۆ بۆ وەرزش و تەواو دانیشە کاتی خۆشی بە فێڕۆمەیە. لە هۆڵەکەیا بە پێی بەرکەوتنەکانت زیاترین کێشە لە ناو گەنجە وەرزشکارەکانی ئێمە چی هەیە کە پەیوەندی بە تەواوکەرەکانەوە هەیە؟ پەیوەندی بە تەواوکەرەکان من ئەوەی کە بەرکەوتنم لەگەڵی هەیە و زۆر پێشی ناڕەحەتە بم حاڵەتی mass gainer زۆر لەناو یاریزانە باوە کە باوەڕ بکەن کەسانێکی دەگمەن نەبێت پێویستیان پێی نیە یاریزانەکان دەگمەن یعنی لە هۆڵێکا لەوانەیە چوار کەس یا پێنج کەس پێویستی پێ بێت بەڵام بە حوکمی ئەوەی کە ڕێژێکی باش بەرز شەکر یا کاربۆیدراتی تایە هەمووی هەڵپەی ئەوەیەتی کە بیخوات لەبەرەی زوو قەبارە وەرگێ بێ ئەگا لەوە قەبارەی هەمووی چەوریە ماسولکە لە مانگێکا سێ کیلۆ زیان ناکا ماسولکە لە مانگا دوو کیلۆش زیان ناکا ڕەنگە پاڵەوانەکانی سەد باشتر لێم تێبگەن، بە درێژایی یەک ساڵ ئێمە ڕاهێنانی چڕ، خۆراکی باش، لەوانەیە کۆمەڵێ بابەتی تریش کە هی سەر شاشە نەبێ باسی کەین، بەکارێنین، ئەگە بتوانین دوو کیلۆ یا سێ کیلۆ ماسولکە سەر بخەین، بەڵام کابرایەکی بازرگانی ڕیکلام بۆ mass gainer ێک ئەکا ئەڵێ بە زەمان حەوت کیلۆ زیاکەی، ڕاست ئەکا، حەوت نا لەوانەیە پێنج زیا بکەی، لەوانەیە شەش زیا بکەی، چیو زیا کرد؟ چەوری. دوایی پێویست ئەکا مانوو بیتەوە دایگریتەوە. ئەمە کێشەی من کە زۆر بەڕاستی بێزاری کردووم لە ناو هۆڵەکەی خۆم و لە شوێنەکانی تریش بە پێ ئەو مەسجانەی کە بۆم یەت زۆرترین پرسیار لەسەر mass gainer ە. باشە مامۆستا باسمان لە تەواوکەرە خۆراکیەکان کرد چی سەبارەت بەو یاریزانانەی کە وزەبەخشەکان بەکارئەهێنن؟ وزەبەخشی زۆر هەر وەکو هەر بابەتێکی تر ئەگەر پێویستە. بەکاری بێنە بێگومان ئەویش زیانی خۆی هەیە بەڵام ئەگەر لە من پرسن وەکو پاڵەوانی وەکو ڕایەنەرێک پێتەڵێم زۆربەی کات وزە بەخشم بەکارێ ناوە ڕێگە پێدراوەکان نەک ڕێگە پێنەدراوەکان ڕێگە پێدراوەکان کە بە زمانەکەی تر پێوترێ pre-workout زیاتر ڕەنگە لێی تێبگەن بینەرانمان بۆ لەبەری تەرکیزێکی باشترمایەتێ توانایەکی باشترمایەتێ ئەتوانم یاریەکی باشتر بکەم و هێزێکی باشتریشمایەت توانیم وەرچیەکی تەواو ڕێک و پێک و جوان و بەهێزەوە بە تەرکیزەوە بکەم ئەمە بۆ کەی کاتێک کە زانیم تەرکیزی ئەو ڕۆژەم و توانای ئەو ڕۆژەم باش نییە لەو حاڵەتە بەکارهێنانی ئەتوانم بڵێم پێویستیە. گەر نا بۆ هەموو ڕۆژێک پێویستی نییە؟ هەموو ڕۆژێک پێویستی نییە ئەو ڕۆژانەی کە ئەزانی پێویستی پێیەتی باشترین شتە گەر بتوانی بەکاری بێنیت. باشە ئەی ئەگەر کەسێک بەڕێزت باست لەوە کرد کە وەکو تەواوکەرە خۆراکیەکان زیانی هەیە ئەگەر کەسێک بیەوێ بەکاری نەهێنێت چی بەکار بێنێ یان چی بخوات کە شوێنی ئەو وزە بەخشانەی بۆ بگرێتەوە یەک کوپ قاوە. وزەیەکی با تاقەیەکی باتێ بۆ یاری کردنەکەی. یەک کوپ قاوە تەرکیز زیاتێ چەند دانەیە خورما وزەیەکی باشی هاتێ و تەواو. ئەو سەحەر باشە. کوپێ قاوە. سەحەر زۆری حەز لە قاوەیە. تەنها قاوەکە بۆ تەرکیز و مەزاج خورماکەیش بێگومان باشترین وزەت ئەیاتێ و کەوا بێت وزە بەخشێکە خواردوم بێ زیانیش و زۆر باشیش. جەنابت لە قسەکانتا زۆر تیشک ئەخەیتە سەر ئەوەی کە تۆ بتوانیت بە ڕێگە دروستە سروشتیەکە واتە بە خۆراک ئەوەی جەستەت پێویستیەتی دابینی بکەی بەڵام ئێمە زۆر جار لە هۆڵەکان ئەیبینین تۆ ئەتەوێ کێش دابەزێنی ئەڵێن تەواوکەری خۆراکی بەکار بهێنە ئەتەوێ کێش بۆ نمونە وا بکەیت کە ماسولکەت زیاتر بێ ئەڵێن تەواوکەر ئایا بەڕاستی وا هەیە تۆ ئەگەر ئامانجێکت هەبوو حەتمەن ناچار بی تەواوکەری لەگەڵا بەکاربێنی یان بە قسەکەی جەنابت هەر بە خۆراک ئەتوانی هەمووی دابین کەی؟ ئەگەر کاتت هەیە خۆراک. زۆر جار ئێمە بە ئیجباری بۆ یاریزانی دانین زۆرترین کات بۆ یاریزانان داناوە بۆ ئیشی هەیە دەوامی هەیە بەیانی تا سەعات سێ ئەڵێ مامۆستا من بەیانیان نانەخۆم سەعات سێ تر مەجالی ناخواردنێکی ترم هەیە ئەی چی بکات ناکرێم کەسە لە هەشتی بەیانی بۆ سێی پاژنیوەڕۆ نان نەخوات ناچارم تەواوکەرێکی بۆ دانێم وەکو ژەمێک لە ناوەندی ژەمەکەیە یان لە کاتی ژەمی نیوەڕۆیە بۆم کەسە پێویستە بەڵام کەسێک توانای هەیە خۆراک بەرێ لەگەڵ خۆی بۆ ناتوانێت خۆراک بەرێ لەگەڵ خۆی پێم سەیرە کەسێک کە دەوامێکی هەیە یا لە شوێنێکی یا مامۆستایەکە یا تەلەبەیەکی جامیعەیە بۆ ناتوانێت خواردن بەرێ لەگەڵ خۆی پێم سەیرە قاپێکی بچکۆلەیە ژەمێک بیبە لەگەڵ خۆت کابێت تاوکەرە بۆ کاتێش نەویست ئەی بۆ کەی ترەمانەوێت وەڵا مامۆستا دوای یاری ناتوانم نان بخۆم قەیچەکە تاوکەرێ بخۆ ئەتوانم نان بخۆم تاوکەرێ ناوێت زۆر وازحە یعنی ئەو شتە قورسەیش نییە یا کەسێک کێش داعبەزێنێت گریمان من جەناباتە لای من و من CLA و L-carnitine م بۆ دانێ هەردووکیان بە یەکەوە هەردووکیان بە حساب چەوری سوتێنن بە چی ئەچێ گەر خۆراکە ڕێک نەبێ لە مانگێکا سێ کیلۆ چەوری داگرت باوەڕکە 300 گرامی بەهۆی ئەو دوو تاوکەرەوە بووە ئەوی تری لە پەیوەندی بە خۆراکەتەوە بووە تەنها 300 گرام هاوکاری کردویت ئەو 300 گرامەیشم ناوێت مانگێ زیاتر تەحەمولەکەم ئەمەیە مەوزوعی تەواوکەرەکان. بیرمان نەچێت ئێمە هەموومان کەسوکارمان یا خۆمان ڕەنگە بەشێک بین لە بازرگانی، بەڵام بازرگانی زۆر زۆر ئەچنە ناو بابەتەکانەوە بە قووڵی. وا شیرینیەکە لە بەرچاو خەڵک کە ئەنەهو ئەگەر تۆ ئەوە نەبێ ناتوانی وەرزش بکەیت، ئەگەر ئەوە نەبێت تۆ ناتوانی پێش بکەویت، کەمەش ئەسڵ و ئەساسی نیە. باشە وا هەیە بوترێت ئەگەر تۆ تەواوکەرێکی باشت بەکارهێنا هیچ مزاعەفاتێکت تیا دروست ناکات یان باشترین تەواوکەریش هەر لەوانەیە کێشەیەکی بچوکی تەندروستی بۆ کەسەکە دروست بکات. هیچ تەواوکەرێکمان نیە بێ زیان هیچ ماسێکی قوتومان نیە بێ زیان هیچ دۆشاوێکی قوتومان نیە بێ زیان هیچ شتێکی لە قوتوکراومان نیە بە بێ زیان. وەکو چی؟ لەوانەیە چی لە جەستەی کەسەکەیا بەجێ بهێڵێ؟ مسرطنە موادێکی تێکرێ بۆ پارێزگاری کردنی لێی ئەوە بچوکترین زیانە کە تۆ بیری لێ بکەیتەوە. کەواتە ڕێژەی شێرپەنجە وانە؟ ئەی چۆن؟ باشە مامۆستا زۆر جەخت لەوە کەیتەوە وەکو سەحەریش ئاماژەی بەوە کرد کە شتی سروشتی بەکاربهێنرێت خواردنی سروشتی بەکاربهێنرێت تا ئەتوانرێت لە بەرامبەر تەواوکەرە خۆراکیەکان خواردنەوەیەک یان کۆکتێلێک هەیە کە دروست بکرێت کە ڕێک جێگەی تەواوکەرە خۆراکیەکانیش بگرێتەوە و لە هەمان کاتا وزەبەخش بێت بۆ ئەو کەسانی کە وەرزش ئەنجامەیەن؟ ئەو کۆکتێلەی کە جەنابت باسەکەیت زۆر باوە زۆر جار ئەڵێ پڕۆتینی سروشتی یعنی من پێم سەیرە کە کەسێک دانیشێ ڕێنمای خەڵک کات بڵێ مە پڕۆتینی سروشتیە بەڵام سەیری پێکهاتەکەی نەکردبێ مۆز شیر کەری عەلی بابا گازۆ شۆفان تێکەڵێکەن و میکسەکەن و. بە حساب پرۆتینی سروشتیە هیچ کام لەمانە سەرچاوی پرۆتینی تیا بوو نە هەمیان شەکر و کاربۆیدرات نیسبەتێکی کەم نەبێ پرۆتین ئەویش لە سەرچاوی شیرەکە کە شانی باسکردن نییە کەوابێ ئەمە تەنها کاربۆیدرات بوو هیچ سەرچاوەیەکی پرۆتینی تیا نەبوو. ئەگەر بێین لەگەڵ ئەمە چەند یەلکەیەکی تێکەڵ کەین، بەڵێ بە سەرچاوەیەکی پرۆتین و کاربۆیدرات هەردووکیان. ئەویش بۆ کەسانێک پێویستە نەک بۆ هەموومان. ڕەنگە من قەت نەتوانم ئەوە بخۆم، نایشی خۆم. کەواتە ئەو کۆکتێلە جێگەی تەواوکەرە خۆراکیەکەمان بۆ ناگرێتەوە؟ ئاقڵانە حساباتێکی بۆ بکەیت بەڵێ جێگەی گرێتەوە بەڵام ئەگەر عەشوایی هەر مۆز و شیر و ئەمانەی کە باسمان کرد کە هیچیان سەرچاوەی پڕۆتین نەبوون نەخێر جێگەی تەواوکەری پڕۆتین ناگرێتەوە. باشە چی بە ئەو یاریزانانە ئەڵێی کە هەموو ئەم شتانەی کە باست کرد بە شێوەیەکی دروست بەکاری ئەهێنن خواردنەکانیان تەواو تەندروستە و وەرزشەکەیان تەندروستە بەڵام خەویان ڕێک نیە؟ هیچیان نەکرد. وەرزش بریتیە لە چی؟ سەرەتا خۆراک، دواتر پشووی باش، دواتر ڕاهێنان. یانی ئەم سێ شتە، بەڵام ئەگەر ئێمە بێین بە سلسلە باسی کەین، خۆراکی باش بخۆ، بچۆ ڕاهێنان بکە، دواتر پشوو وەربگرە. بەم سێ پشوو مەبەستمان خەوە، مەبەستمان ئیسراحەتە لە ماڵەوە خەو بە تایبەت. بەم شێوەیە وەرزشێ نەکرد، باوەڕ بکەن هەر لە جێی خۆت دەبیت. وەکو هیچ نەکرد. لەوانەیە مەزاجیشت تێک بات. جا هەندێک کەس هەیە مامۆستا بێستون ئەم وەرزشکردنەی تێکەڵ بە هونەری چێشتلێنان کردووە بۆ نمونە من بینیومە نیسکە ئاو کەنە ئاو ئەیەن لە عەسارە دواتر وەکو با بڵێین هەویرێکی لێکا ئەیکا بە نان واتە زۆر جار داهێنانیش ئەکەن و واکەن چێژ لە وەرزشەکە و لە خواردنەکەش وەرەگرن. ئەی بە تەئکید ناکرێ من ساڵ دوانزەی مانگ خۆم بە نمونە خۆم بێنمەوە سنگ بە 20 نەوعی خۆم مەجبورم فێڵ لە خۆم بکەم. یانی من بەردەوام سنگ و برنج و سەوزە و پەتاتە ناچارم ئیبداعی تیا بکەم لەبەرەوەی تۆزێ خۆشی کەم لەبەر شفتەی لێ دروست ئەکەم کەبابی لێ دروست ئەکەم ئەیکەم بە تکە بە تایبەتی کە ئەچنە تەنشیفەوە. بەڵێ بە لە تەنشیفا بێگومان بەڵێ. بە فڕن ئەیکەم ئیتر ئەنواع فێڵ ئەکەم لەبەرەوەی هەم خۆشیەکی بەمێ و هەم چێژێکی بەمێ و لەبەر چاویشم نەکەوێ بەڕاستی هەفتەیە بەم شێوە یان هەفتەیە بەو شێوە هەفتەیە بەو شێوە تر ئاوا توانین بەردەوام بین و خواردنێکی خۆشە خراپ نییە. بەڵێ. زۆر باش کات ئەبێ لەگەڵ وەرزش کردنەکە سەلیقەیەکیشت هەبێت تۆزە موتابەعەش بکەی بۆ نمونە بزانی چیە چون ئێستا هەندێک ڤیدیۆی زۆر زۆر جوان لەم بوارەیا بڵاوەکرێتەوە ئەگەر لەسەر تەواوکەرە خۆراکیەکان خاڵێک ماوە حەز بکەی جەنابت لە کۆتای گفتوگۆکەمانا ئاماژەی بۆ کەی فەرموو. تەواوکەری خۆراکی حەزەکەم خەڵک وەکو ناوەکەی خۆی بیری لێ بکاتەوە تەواوکەری خۆراکی نەک وەک وەی کاڵێ مامۆستا من ئەگە پڕۆتینە بخۆم بە مانگێک چیم لێت پێی وایە دارێکی سەحریە کە پڕۆتینەکەی خوارد ئیتر ئەمە بێ بە هادی چۆپان نا شتی وانە هەوڵ بن لە ڕێنمایی هەموو وەرزشکارێکەکەم هەموو پاڵەوانێکەکەم لێرەوە کە تا ئەتوانن لە سەرچاوەی خۆراکی سروشتی وەری بگرن پێویستەکانتان بەڵام ناچار بوون یا پێویستیتان هەبوو ئیجبارتانەکەم بە بەکارهێنانی تەواوکەری خۆراکی. زۆر قسەکەم ڕوونە. تا ئەتوانن بە سروشتی بەڵام کاتێک پێویستی پێی بوو ئیجباری بە بەکارهێنانی. ئەمە تەواوی قسەکانە لەسەر تەواوکەری خۆراکی. زۆر زۆر سوپاس بۆ زانیاریەکانت. سوپاس بۆ ئێوەش.